ئێم خۆمان لەم گەرما تااقەت پرۆکێنە تااقەتی هیچمان نەماوە ئەنج ئەبێ ئاژەڵان چ حاڵێکیان هەبێ کە هیچ خواردنێک و ئاوێکیان دەست ناکەوێت لەو گەرمایە. بەڵام خۆشببختانە هاونوچیمانێک بە ناوی سامان ئیبراهیم لە گوندی کۆرمۆری سربەناحی قادرکەرم لە قەزای چەمچەماڵ بە تەنکەر ئاو دەباتە دەوروبەری گوندەکە و ئاوەکە دەخاتە نێو چاڵێکەوانێ بە ئەوی ئاژەڵە کێوەکان بۆ خواردنەوە سوودی لێوەربکرن بە تایبەتیش ئاسکەکان کە لە سنووری گوندەکە هەن و لە سەرچاو ئاوەکانەوە دوورن. سامان ئیبراهیم خۆی جووتیارە و ڤیدۆکەی بۆ ڕۆژاوی تۆ ناردۆ دەڵێ یەکەم جارم نییە ئەم کارە دەکەم، بەڵکو ماوە ماوە تەنکەرێک ئاو دەباتە ئەو شوێنە کە 9 کیلۆمەتر لە سنتەری گوندەکەیان و دوورە. ئەو دەژڵێ تاوەکو ئاوکە دەخاتە نێو چاڵەکەوانێ هەموو باڵندەکان بەسەرسەریەوە دەخولێنەوانێ دواتر لە گۆمە ئاوەکەیان نزیک دەبنەوە و ئاو دەخۆنەوە. گوتیشی ئەوەی من دەیکەم ئەرکێکی ئاینی و نەتەوەیە و بۆ پاراستنی ژینگە و ژیانی ناوچەکەیە. ئەنج ئەمەش پێکەوانێ بینەری ڤیدۆکەی بین. لەگەڵ کاک سامان هەستاین بە گەیاندنی تەنکەرێک ئاو بۆ ئەم ناوچەیە کە ناوچەیەکی وشکە 9 کیلۆمەتر لە سەرچاوەی ئاوە دوورە. ناوچەیەکە کۆمەڵێک ئاژەڵی کێوی چی وەکو باڵدارەکان چ ئاژەڵەکانی تری وەکو ئاسک و کەروێشک و ئەو جۆرە ئاژەڵانەی تر لێرە ئەژین. بۆیە هەستان بە گەیاندنی ئەم تەنکەرە ئاوە کە دەشتی کۆرومۆرەن سەر بە ناحی قادرکەرەم ئەم کارەمان ئەنجامدا لە پێنا ئەوەی کە ئاژەڵە کێوەکانی ئەم ناوچەیە بمێننەوە و سروشتی کورسان بە جوانی هەروە بمێنێتەوە. و ئەم ڤیدۆیەشمان تۆمار کرد تایبەت بە ڕووداوی تۆ، هیوادارم بەدڵتان بێت.